دەسەری دا ڕەوشە کۆنهای زیدی تێدا و تایبێت وەک خەڵکی شنگال ئەمبێژن تێدا براستی یعنی پشتی فەرمانە سێی تەواخا 2014 ئێزیدیەن کۆ دشنگالی دا مان یعنی ئێزیدی بگشتی لە هەر دەری لێ تایبەتی جی ئێزیدیە کۆ لشنگالی دێنا گەلێک پلان و ئێریش لەسەر وان هاتنە کرین یعنی دەسەریدا بە ئێریشا چەتێن داشێ هەدەف ئەو بوو کۆ ئێزیدیا ژ شنگالی دەرخن شنگالەکا بێ ئێزیدی بهێلن لەڤێ دەرێ چۆ هاتە کرین لڤێ دەرێ مەوزوعێ پاراستنە ئۆل زمان چاند و بیر و بەهۆریە ئێزیدیتایی هاتنە ئاواکرین ئەف مەوزوعی ژ چۆ هاتنە ئاواکرین یعنی دەما مرۆڤ بێژێ مەوزوعی نە شەرت کۆ مەوزوعی ئەو بێ بچێ بچەک یعنی شەر بکێ هەر سازیەکە لڤێ شنگالێدا پشتی سێی تەباخا 2014 لەسەر ئەساسی پاراستن ڕێڤەبرین و خۆدی دەرکەتن لڤێ جڤاکی هاتی ئاواکرین ئەو وەک مەوزوعێکە لە هەمبەری دژمن ژ بەر دژمن ژی وێ شێوازی هەر جار خۆستیە ئێزیدیا تنە بکە ئەم باسە ڕێڤەبەریا خۆسەری تکن ئاواکردنە ڕێڤەبەریا خۆسەر سازی دەستگەهێ وێ هێزێن وێن پاراستنێ لە شنگالێدا بڕاستی ژی پێشی گرتنە فەرمانە بوو یعنی دەما پێشی لە شارێکی ژی بێتە گردن مەوزوعی تێنە چێکردن ئەف ڕێڤەبەری ژی مەوزوعێک بوو لە هەمبەری یعنی ژبۆ ڕێل بەر فەرمانە بێگرتن کەسێن کۆ لە دیرۆکێدا فەرمان لەسەر ئێزیدیا ڕاکرینە تایبەتی دەوڵەتە تورک و بەریاوی عوسمانی وەکۆ هەری داوی داعش شاندنە سەر شنگالێ ڤی شێوازی خۆستن ئێزیدیا دبن ناڤێ چەتێن داعشێدا تنە بکەین لێ بەرخۆدانیە خەڵکی شنگالێ و تایبەتی ژی مداخلەیە گەری لە ئەف یەک پێک نەهات نەکاری بوون شتێ یان ژی پلانسازیە داعشێ دانی بوو پێک بینن ژی بەر وێکێ ژی پشتی کۆڤ سازی دەستگا هاتینە ئاواکرین دنەهێ جۆتمەها 2020دا پەیمان لەسەر شنگالێ هاتە ئیمزاکرین ئەف پەیمان تەمامکردنە پلانسازیە کۆ داعشێ لەسەر ئێزیدیا دانی بوو یان ژی دخۆستن بڕیا داعشێ پێک بینن ئەف پەیمانە نەهێ جۆتمەهێ لەسەر وی ئاساسی بوو وێ جارێ دەبن ناڤێ قانونێدا خۆستن وان ئەو پلانسازیە ئاداعشێ بێتە پێکانین هەردەم لە کێلەکە دەوڵەتە تورکێ پەدەکێژی هەیە پەدەکێ ژی ئەو دەوڵەتە تورک بە هەفرا زەختێک لەسەر حکوومەتە عێراقی کرێن هەتانێکی کاربن بە ناڤی قانونێ لە دژی جڤاکە ئێزیدی دەرکەبن و ئێزیدیا ژ سەر ڤێ ئاخێ کۆچبەر بکەین یعنی ئەم زێدە باسە پەیمانە نەهێ جۆتمەهێ ناکەن ژی بەر ئەڤ دە ساڵ دەرباز بوون سەرا هەر کەس تەکۆشین بەرخۆدانیە لە هەمبەری ڤێ پەیمانێ دبینە جڤاکە ئێزیدی چاوەژ ڕۆژا دەستپێکێتا ڤێ کێلیا ئەم تێدا داخەڤن ژی لە هەمبەری ڤێ پەیمانێ لە بەر خۆتدن ئەف تشتێکی بەرچاوە و تایبەتی ژی بەرخۆدانیە جوان و ژنێن ئێزیدی لە هەر دەرێ دەنگ بەدا یعنی ئەو هێزێن کۆ دەخواستن پەیمانی پێک بینن بەرێ خۆداوانە کێ دەرێ جڤاکە ئێزیدی دەسەریدا ژن و جوان لە پێشیا خۆت دیتن ژی بەر ڤێ یەکێ ژی یعنی خۆدی دەرکەتنەکە گەل ئال ڕێڤەبەریا خۆسەر ژی بەر کۆ ڕێڤەبەریا خۆسەر ژی گەل هاتی ئاواکرین هێزێ وێ پاراستنێ ژی گەل هاتنە ئاواکرین خۆدی دەرکەتنەکی وسا چێ بوو دڤان هەردوو ساڵێن دەرباس بوویدا نها پلانێکی دی هەیە ئەو ژی پلانە بەلاکرینە گەل یعنی ژی بەر دناڤە هەردوو ساڵێن دەرباس بوویدا یێ هەری زێدە لە هەمبەری ڤان هێزین دەسەلاتدار کۆ دەخوازن دەسەلاتداریە خوا لەسەر شنگالێ فەرز بکەین یێ گۆلە دژی وان دەرکەتی نە یابەشێ بوو نە ژی یەژەشە نە ژی ئاسایشە ئێزیدخانێ جڤاکە ئێزیدی و خەڵکی شنگالێ بوو لە دژوان دەرکەتی گەل لە دژوان دەرکەت ژ بەر وێ کێن نەها پلانێک داینە دەست پێکردن ژ بۆ گەل ژ شنگالێ دەرخن شوا بەریا سێ چار هەیڤایە وسا بشێڕێ تایبەت و نوچێن دەرە و تایبەتی ژی کۆ بڕیا ڕاگەهاندنێ پەدەکێ دەهاتە کردن خۆستن ئەو گەل لە دەردۆرە یەبەشێ یەژەشێ و ئاسایشە ئێزیدخان ڕێڤەبەریا خۆسەر بەلا بکەین لە ئەف یەک بەسەر نەکەت ژ بەر بڕاستی ژی جڤاکەمە دناڤە ڤان ساڵێن دەرباس بوویدا پەدەکێ و ڕوڕەشیە وان فێم کریە چاوایە یعنی چ قاسی ڕووی وانی ڕەشە ئەو دناڤ جڤاکە ئێزیدیدا هاتیە فێم کرین ژ بەر وێکێ ژی ئێدی ئەو شەڕێوانی تایبەتی کۆ دەخواستن ئێزیدی شنگالی کۆچبەری باشووری کوردستانی ببن پێک نەهات
دمه داوود چکرین بریاوه بریا مجلس روحانی و باب شیخ وساهن هولدان هاتنه کرین کو ولات اروپا دریل بر ازدی واکنو ازدی کوچبر ببن افجی خواسته که دولت ترکیه به ریا پده که تکرین عراق جی کو افسالک در باس بو نو حکومت او هاتیا واکرین پشتي هلبجارتنه او جی بشکش و پلانا لسر شنگاله بو دراستی ده اف پلانا پده که لسر شنگاله آ والا کرینا شنگاله انجی شنگاله که به ازدی بهلن نهجی دمریت ده و جاری جی بریا کوچ بربونا در و جی برکو بریار هاتیا دهنجاله نتوین یک بوی و زخت کیوان لسر حکومت عراقی جی هیا کو کمپین باشوری کردستان تایبتی این کو ازدی تی دنه اب کمپ بین والا کرن و خلک وان جوان کمپا در کوي خلک وګر سر مالن خو لوی چارچوی ده 13 رخصتن ناف دولتی عالی کاری سر خلک قوت کرنه حکومت باشوری کردستان جی کو جی کورکا خو ته خدمت او خلک ورناکه خدمت ها تنها هاته کرنج آلیوان رخصت نوا بود نه اوجی سر خلک می کوچبر کو دناوا کمپین باشوری کردستان ده هاتیا قد کرن لسر وی اساسی پده که جاره چه کر خلک دما خدمت جاره نه کرن او خلک جو وگره شنگاله وی وگر نسر آخا خواه وی جاره رابون دری کوچبری وکرن بره ازیدیا دانا اوروپا بلکی نکاریبون ازیدیا بگه هینا آلمانیا یعنی دولت اندین برای ترکیه نه ازیدیا در باسی و انسان ادکن مثلا دنوا هفته که ده کسی که شنگالی لسر ریا هولی رو پشرا دری ابراهیم خلیل یه لزاخو در باسی باکور کردستان و ترکیه بیر و دری راجی دنوا هفته که پینچ رو جادت گهی و انسان افجی پلانه که حکومت دستگ نده وان کس هر روز من را خوش نکه تو کس نکاره دنوا هفته که ده بگیجا آوان ولاتا حوقاس ری خود بکم لسروی اساسی نها ازدی براستی جی هیده هیده جشنگاله دارید کتن نها جی هنکی چون آوان بردام حتی هنکی آسته که ریل بر حتیه گرتن جبر ازدیه که هنکی فکر ازدی تایی دسروی ده ها به یانجی کدا کوان شهید علی سره خاشنګاله دای لبیرا وهبه جشنګاله درناکه به براستی جبر در کتنه شنګاله دشته کو داش نه کری خوستن ازدیا اولاوان لسر اولاوان بوګهرن وکود زمانه وان تنه بکن جشنګاله درخن افیک خوستکه داش بو ل ازدی دما بری خو بنه کوچبری یانجی ولاتن درو عینی تشته پکتینن و به چند ساله لودره دبستانا به زمان دی خواندن و پشتی چند ساله ایدی زمان تی تشبیر کردن و چانده که ازیدی تمثیلیت که لودره ازیدی نکارن لسر و چانده بمینن ابجی حلاندن اکا او مجاره که دی لپده که ببی شر خوی تایبت ازیدی دشین دروه نکو خلک باشور کردستان ناچه اروپا نکو خلک جدهوک و زاخو هولره ناچن اروپا حتی اگو کسی که ازدی بره خوابده اروپا ست کس باشور کردستان جبر که دسلاداری اوه داره زخته که لسر جواکت که و نکاریا خسمت آوان بکه او جوان جبر دسلاداری باشور کردستان در روین لهم سیستم دسلادار هر جارو چاد که یعنی راگهاندن جو خورا آوا کرین اسازی راگهاندن باساوان کسا ناکه راستیا کل باشور کردستان د قوم آشکارا ناکه بره یعنی بجن فوکسا کامیریا خوشی ده سر ازیدیا و دما ازیدیا بچه اوروپا یعنی ده نوچا انالیز و دوسیا لسر چید که شبا باله بکشین سر و هر کس چاو لیک بکه و اوسا ازیدی بچه نا در و عادی جی آوا کرن حکومت یعنی پشتی سال که لسر هلبجارتن اره حکومت هیده هیده یعنی گاوین دست به که جو آوا کرن حکومت را تین آویتین بنارین اما اف آوا کرن حکومت نه لسر اساس خسمت کرن خلق عراقی گل عراقی هاتی آوا کرن جبر که گل بریا ساله که بشداری وان هلبجارتن نبو یعنی سدی پینجی زیده تر جو خلقی بشدار نبو یعنی گور همو قانون جهانه دما کوپرانی بشدار نبه بروف نکاره بجه هلبجارتنه که سرکفتی چه بویا
اف هلبجارتن هکا و دمج سدی نوت سدی هشتیش گل عراق بشدار بوبا حکومت و نوا پنج هی وعده هات با آوا کرین لجبر کو گل بشدار نه بون نل گور برجوان دی گل بون هلبجارتن هتا نه کی نه هدا هدا گافتنه آویتن ین آوا کرنا حکومت وک شنگال او جواکا ازدی جی یعنی جوی آوا کرنا حکومت بشک کی ایوان تیده هيا اف بشچیا ام دزانن با واکنه حکومت را و تو خدمت خدمت کی وسای برچاو جبو جواکا ازدی شنگاله نه تاکرین بلکو لسر جواکا ازدی هنګ له فکرین چه بونه ام دوی به وریدنه د واکنه و حکومت نو ده او زختن بریان ه لسر جواکا ازدی و هنز ده تر ببن جبو وی جوګری و بریا خواسر هزوین پاراستنه او شنگالجی یعنی پیوستا خوا لگور پلان ایریش و زخت نو یه دولت عراقی حاضر بکن.